بەناخوای گەور و میرەبان دووبارە سڵاوتان لێبێتە لە بەخۆشەویستەکان. لەوانەیە ئەم جارەماندا باس لە لێکچەری نوەکەین، باس لە بەکارهێنانی ئەسکیولایت دەکەین. لەم لێکچەرەدا مامەسا بە دوو بەش باسی لە ئەسکیولایت کردووە، بەشێکی نەزەریەوە و بەشێکی عملیە. مەسەرەتا باس لە بەشە نەزەریەکە یەکەم، پاشان بە چەندوانەیەك بە عملی باس لە بەشە عملیەکەش یەکەین. سەرەتا داتابەیس چییە؟ ئەمە خوێندوتانە داتابەیس چییە؟ گرنگی چییە و چۆن بەکارهێنرێت؟ دەیتابەس بریتیە لە سەخیرەکردن و ئیشپێکردنی کۆمەڵێک زانیاری لە ناو کۆمپیوتەرەکەتا. بەڵام ئەوەی کە بەلایەمە گرنگە داتابەیس ئێسکیوێلایت چییە؟ ئەوە بەلایەمەوە گرنگترە لەم کۆرس لەم لێکچەرەیە باسیەکەین. ئێسکیوێلایت سۆفتوێرێکە، ریلێشنال دەیتابەیس مەنێجمنت سیستەمە کە بەکارهێنرێت بۆ زەخیرەکردنی داتابەیس و دروستکردنی پەیوەندی لە نێوانیانە لە نێوان تەیبڵەکانە. هەروەها ئێسکیوێلایت کێشێکی کەمی هەیە بۆیە ناوێنناوە ئێسکیوێلایت، بۆیە ئەم وشەی لایتیان پێوە کردووە. مەبەستیان لەوە بووە کە کێشێکی کەم لەخۆ ئەگرێ و لە چەند مێگابایتێک زیاتر تێپەڕ ناکات. هەروەها ئێسکیوێلایت ئۆپن سۆرسە کە دەتوانی بە ئاسانی دەست بکەوێ، و هەروەها ئێسکیوێلایت تەنها زانیاریەکانی لە فایلێکە سەیڤەکە، پێویست بە IP و کۆمەڵێک، هەروەها کۆمەڵێک دەتابەیس و فایلی زۆر و ئەم شتانە ناکات. هەروەها ئێسکیوێلایت لە سەرجەم مۆبایلەکانی ئەندرویدا ئیشەکە، لە سەرجەم مابڵێن لە سەرجەم دیڤایسەکان، لە سەرجەم ئەو مۆبایل و ئامێرانی کە تایبەتن بە سیستەمی ئەندروید ئیشەکە بەپێی کێشە ئەتوانی ئیشی پێ بکەیت. واتە دیاریکراو نییە تەنها تۆ بۆ منە لە مۆبایلە ئیش پێ بکەیت، یان لە تابلێتە، یان لە تەلەڤیزۆنە، یان خو لە سەعاتە، یان هەرێکە لەو ئامێرانی تر. هەروەها ئێسکیوێلایت توانای زەخیرەکردنی زانیاریەکانی هەیە و خوێندنەوە و نووسینی بە شێوازێکی ئاسان و سادە ئەکرێت. هەروەها توانی لە ڕێگەی کۆمپیوتەرەکەشتەوە بتوانی زانیاریەکان بخوێنیتەوە و زانیاریەکانیش لەسەر تۆمار بکەیت. هەروەها ئێسکیوێلایت زۆر بەربڵاوە کە تۆ توانی بەکاری بێنیت، بۆ نمونە بۆ تەلەفونات، یاخود بۆ MP3-ات، یاخود بۆ نمونە ساوند، یان هەر زانیارێکی کە تۆ بتوانی داخڵی بکەیت لە ناوێ. باشە، بۆچی ئێسکیوێلایتمان پێویستە؟ بۆچی ئێمە پێویستمان بە ئێسکیوێلایتە؟ لەبەر چەند خاڵێک کە حەوت خاڵ لێرە مامەسا ڕوونی کردوێتەوە. یەکەمیان، ئێسکیوێلایت پێویست ناکاتەوە لەسەر سێرڤەرێک دایبەزێنی، واتە ئێسکیوێلایت کۆمەڵە کلاسی ئامادەکراو لایبرێریە کە لەناو خودی ئەندرویدەکە هەیە، تۆ بە تەنها بە بانکردنەوەی ئەتوانی سوودی لێ ببینی. و هەروەها پێویستی بەوە نیە تۆ دایبەزێنی لەناو سیستەمی ویندۆزەکەت یاخوو ماکنتۆشەکەت، تۆ یەکسەر ڕاستەوخۆ توانی بەکاری بینی لە ڕێگەی ئەندرویدەکە و کووتە. هەروەها خاڵی سێمی، تۆ پێویست ناکات داتابەیسەکەت پێویستکەی بە لەبەری کرۆس پلاتفۆرمە، تۆ نات پێویست بەوە ناکات و ئەدمینیستریشنی بۆ داخڵکەیت و کۆمەڵێک داواکاری هەبێت لەسەر ئەوەی تات و ئەکسێسی فایلەکەت بکەیت. هەروەها لەگەڵ ئەوەیشاک بڕێکی کەم لە مێگابایت وەرەگرێ، واتە ناچێتە سەر گیگابایت یاخود ناچێتە 500-600 مێگابایت، هەروەها زۆر بە ئاسانی لەسەر میمۆریەکەت ئەکەوێتە ئیش و پێویستی بە ڕەنتایمێکی زۆر نابێت. پاشان تۆ توانی سەرجەم ئەو کارانی کە لەگەڵ ئێسکیوێلێکی تەواوەکی نەک هەموو کارەکان، کۆمەڵێک کاری وەکو ئێسکیوێلیەکان جێبەجێ بکەیت و بەبێ کێشە توانی ئیشی لێ بکەیت. و هەروەها فۆڵ ئێسیئای دی کۆمپایلەرە کە دەتوانین بە ئاسانی ئیش لەگەڵ زانیاریەکانی بکەیت. پاشان ئێسکیوێلایت کوێری لانگویجە کە دەتوانین بەکاری بێنی بە ئاسانی هەموو کوێریەکان بەکار بێنیت. ئەوانەی کە پێویستن تەبان هەموو کوێریەک ئیش ناکات لەناو ئێسکیوێلایتە، دواتریش لە سلایدەکانی داهاتووە چینە سەری. بەڵێ، ئەمە هیستۆریە لەم سلایدەیە. شتێکی زۆر گرنگ نییە، تەنها لێ ئەم پیاگە دروستی کردووە و لە ساڵی 1961ش عەرزی کردووە، خستێتی ڕوو. ئەمانش کۆمەڵی زانیاری، ئەتوانی سوودیان لێ ببینی بۆ خۆ. چیتر مانەی ئەمە شتێکی وانییە؟ تەبان ئەم زانیاریانە گرنگن تەنها بیانزانیت، نەک لەسەرەوەی کە تۆ پێویستکە بەکاری بێنی، بۆیە بە سەریقەیە چم بەسەری. هەروەها ئێسکیوێلایت بۆچی ئێسکیوێلایت بەکاربێنین؟ یان کێ ئێسکیوێلایت بەکارهێنێت؟ ئێسکیوێلایت لەبەرەوەی لە سەرجەم مۆبایل دیڤایسەکانە بەکارهێنرێت.
ئیشکردن لەگەڵ لە زۆر ئاسانە بە تایبەتی لەگەڵ ئەندروید و لەگەڵ ماکنتۆش لەگەڵ iOS و ئەپلی شابەکاری ئێنرێت ئەوان بەکارییان نتوانن سوودی لێ ببینن بۆنە لەگەڵ فلوچار یاخود لەگەڵ سوی بەکارهێنرێت بە ئاسانیشی پێکرێت هەروە لەگەڵ کرۆم و درۆپۆکس و ئەمانەش بەکارهێنرێت هەروە ئەمەش سترەکچەرێکی SQLite شێوازی ئیشکردنەکەیەتی چۆنێتی ئەکسێسکردنی دەیتابەیسەکەیە پاشان جیازی چیە لە نێوان SQL و SQLite سەرەتا وتمان SQL و SQLite هەردووکیان ریلیشنال دەیتابەیس مەنیجمنت سیستەمن بەڵام SQLite وەکو بڵین میمۆریەکی کەمترە بات و ڕەنتایمی کەمترە و هەروەها هەندێک لە کۆدەکە یعنی بڵین بەشێکی زۆریان بەکارهێنین بەڵام هەموویان نا ئەو کوێریانەی کە لەسەر SQLite تێکرانیەکەی بۆ ئەمنە کرێتە تیبڵە ئەمانە کۆمەڵێک شتن کە توانی لەناو SQLite بەکاری بێنی بەڵام ناتوانی سەر جەم کوێریەکان لەناو SQLite بەکاری بێنین لە سلایدی داهاتووش نمونەتان لەسەر ئەو پێیە هەروەها توانی SQLite بکەیتە بەشێک لە ئەپلیکیشنەکەت و هەروەها SQLite پێویستی بە سێرڤەر و کۆمەڵێک IP داخڵکردن و ئەم شتانە نیە کە تەنها کۆمەڵێک کردداری پێویستە کە توانی جێبەجێکەی وەکو MySQL نیە پێویست کە تۆ سێرڤەرێک ئاپاچێک بخێتەیش تا بتوانی ئەکسێسی داتابەیسەکەت بکەیت ئەمەش هەندێک نمونەن لەسەری بۆ نمونە ئەو کرداری یان ئەو کوێری کە تۆ ناتوانی جێبەجێکی لەناو SQLite ئەویش بریتیە لەوەی کە تۆ ناتوانی رایت ئاوتەر جۆین بەکاربێنی یاخود ئینیەر جۆین یان فول جۆین بەکاربێنی تەنها توانی لێفت جۆین بەکاربێنیت و ئیشی لەگەڵا بکەیت و هەروەها لەناو SQLite ئالتەر تەیبڵمان هەیە بەڵام ناتوانی دروپی کۆڵۆمێک بکەی یاخود ئالتەر لەسەر کۆڵۆمێک بکەی کە تۆ بتوانی کۆنستراکتەری پێبێت یاخود ئیشێکی تایبەت لەگەڵ تەنها کۆڵۆمێکا بکەیت هەروەها لەناو SQLite سپۆرتی تیگەرەکانەکە بەڵام بۆ هەموو ستانتمنتێک ناتوانێت سپۆرتی بکات تەنها ئەتوانێت لەسەر ڕۆکان ئیش بکات هەروە لەگەڵ ڤیوە SQLite ئەتوانێت تەنها خوێندنەوەی بۆ بکەین هەروە لەگەڵ ڤیوە SQLite تەنها ئەتوانن خوێندنەوەی بۆ بکەین ناتوانین لەسەر ڤیوەکان کردداری ئەپدەیت و ئینسێرت و دیلیت بکەین لەسەر ڤیوەکان هەروەها تەنها توانی پێرمیشن بی بە فایلی سەرەکی لەناو ئۆپەرەتینگ سیستەمەکەدا پاشان SQLite کۆماندمان هەیە SQLite کۆماندەکان هەروەکو هەر SQLێکی تر ئەتوانی کردداری ئینسێرت و دیلیت و ئەپدەیت و درۆپ ئەنجام بیت بۆ نمونە لە بەشی DDL گروپی DDL و داتا دیفینیشن لانگویج کە ئەتوانی کردداری کرێیت و ئالتەر و درۆپ ئەنجام بیت پاشان ئەمانە ساڵی پار خوێنتان لە دەرسی دەیتابەیسە لە بەکارهێنانی MySQL پێشتر ماوسە کازان بۆ ڕوونکردنەتەوە بۆی زۆر بە قۆڵی ناچمە ناوی و هەروەها گروپێکی کەمان هەیە بە ناوی DML Data Multiplication Language کە ئەمانەش کردداری ئینسێرت و ئەپدەیت و دلیل لەسەر ڕۆوەکان جێبەجێکەین و هەروەها دیتا کوێری لانگویجیشمان هەیە کە بەکارێ بۆ سلێکردنەوەی زانیاریەکانی تۆ توانی ئەم کردارانە لەسەر SQLite-ەکەت وەکو کۆماند جێبەجێ بکەیت پاشان SQLite کۆمەڵێک دیتا تایپی هەیە کە توانی سوودی لێ ببینی هەر ڤاریبڵێک دیتا تایپێکی تایبەت بەخۆی هەیە لەناو SQLite-دا و هەروەها ئەتوانی سوودی لێ ببینی لە دروستکردنی تەیبڵەکانت کاتێک بتەوێت زانیاری جۆراجۆری بۆ داخڵکەی بۆ نمونە نەڵ ڤالیومانەیە کە هیچ ڤالیۆک لە خۆ ناگرێت و هەروەها ئینتیجەرمانەیە لە یەک بەرەو سەرەوە بەکاری بینی هەتا وەکو 8 بت و هەروەها ڕیەڵمان هەیە ڕیەڵ بەکارهێنرێ بۆ داخڵکردنی زانیاری وەکو شێوازی فلۆت یاهاتوو بۆ بڵێن دەبڵ لەناو جاڤا یان فلۆت لەناو جاڤا هەر بامان شێوە بۆ پۆینت بەکارهێنرێ و هەروەها تێکستیشمان هەیە کە سپۆرتی UTF-8 دەکاواتە سپۆرتی زمانی کوردیەکە و هەروەها بڵاگیشمان هەیە کە تۆ توانی بۆ نمونە ئیمەیجێک داخڵکەی ئینشاءاڵڵا لە داهاتووە نمونەیەکتان لەسەرەوە بۆ دائەنێ هەروەها لەناو SQLite سپۆرتی بولێن ناکات واتە تۆ ناتوانی ترو فۆڵس لەناو SQLite داخڵ بکەی بەڵام ئەکرێ بۆ نمونە بە 0-1 زانیاریەکان بنێری 0 بۆ فۆڵس و 1 بۆ ترو زانیاری بنێری
وەکو ترو فلس بەکاری بێنی. پاشان ئسکلات سپۆرتی دیت ناکە ن تۆ ڕاستە و خۆ بتێ وەکو ماسکل دیتی بۆ بنێری ناتوانانی ئیشی لەگەڵا بکەی. بەڵام بۆ منە ئەتوانی کات لەگەڵ تێکستا بەکاربێنی وەکو نمونی ماسا لێرە دایناوە توانی بەم شوازە کاتی بۆ بنێری یاخود تۆ ئەتوانی لەگەڵ بەکارهێنانی ئینتیجار تۆ توانی کاتی بۆ بنێری مەبەستم لە کات بۆ نمونە سانیە و دق و ساڵ 1970 ئەمانێت توانی بەم شوازی بۆ بینێری. وەروە ئسکلات ئینفینیتی تایپەکانمان هەیە بۆ منە لێرە ئینتیجارێکمان هەیە کە تۆ توانی بە ئیند یاخوو بە ئینتیجار ناوی بینی وەروە تێکز ئەتوانی کارێکەر و ڤارچار بەکاربێنی بەڵام جیاوازی هەیە لە وەرگرتنی لنگزەکانیانەوەە چەند کارێکەر لەخۆ بگرێ بۆ منە کارێکەر دەتوانێت تەنها 20 کارێکتر لەخۆ بگرێ بەڵام ڤارچارەتوانێت 255 وەربگرێ و کۆمەڵێکی تریشمان هەیە. وەروەها نەنیشمان هەیە کە بڵۆبی لەخۆ گرتووە و دیاداتایپێکی دیاریکراویشی نییە تۆ توانین ئەم بڵۆپە بەکاربێنی بۆ زەخیرەکردنی وێنە وەکو لە سلایدی پێشواوتم و ئەشتوانی کۆمەڵێک نرخی دیاریکە جیاوازی تری بۆ بنێری و توانی بۆ نمونە بزانم توانین پیسریشی بۆ بنێری دڵنیانی بەکارم نێناوە بەڵام لە شوێنێک بەرچاوم بکەو. هەروەها ڕیالمان هەیە ڕیال وەکو دەبڵ یاخود وەکو فلۆت یاخود تەنها کیوەردی ڕیال ئەتوانی بنووسیت بۆی بتوانی نرخی بۆ بنێری لە دروستکردنی تێبلەکە. هەروەها نومەریکمان هەیە کە ئەمەش ئەتوانی دیسەمەڵ داخل بکەیت. زۆر باش تا ئێرە نەزەری ئسکلایت بۆ نێکزانیاری بوو لەسەر ئسکلایت لەوانی داهاتووە باس لە دەیتابەیس ئەندروید پاکێج و کۆمەڵێک زانیاری ترەکەین و لەگەڵ بەکارهێنانی نمونەکانی ئەمەش زانیاریەکانە ڕوونی کردوێتەوە ئیشاڵڵا لەوانی داهاتووە باسیەکەین بەوردی.